بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان خۆشەویستان، ئێمە بڵێن لە بەرنامەکانی ڕابردوو باسی ئەو گومانەمان کرد کە بریتی بوو لە تأخر تدوین السنە، کە لەبەرەوە کە لە دوای سەدەیەک لە وەفاتی پێغەمبەر درود خوای لەسەر لە سەردەمی پێغەمبەر ئەوجا حەدیسی پێغەمبەر صلی اللە علیە وسلم نووسرایتەوە لە سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیز، کە گوایە ئەمە بەڵگەیە لەسەر ئەوە کە حەدیس یان سوننە بەڵگە نییە و حجە نییە و دەبی ئیشی پێ نەکرێتن، دەبی وەکو دین مامەڵەی لەگەل نەکرێتن. طبعا ئێمە یەک لەو بەڵگانەی باسی بەڵگەکانی ئەوانمان کرد و یەک لەو بەڵگانە کە دەڵێن ئەسڵەن لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم بڵێن خویندەواری نەبووە، بە شێوازێکی گشتی عەرەب ئومی بووە، کەواتە کەس نەبووە کە مەسەلەن دەستنووسی هەبیتن یان خویندەواری هەبیتن یان خەتی عەرەبی ئەسڵەن کەس بڵێن ئاشنا نەبووە بە خەتی عەرەبی. ئەمانە ئێمە گوتمان نەخێر وانییە، لە حەقیقەت مێژوونووسان، توێژەران، ئەوانەی کە لە مێژوو قسەیان کردووە هەموویان متفقن لەسەر ئەوە کە خەتی عەڕەبی هەبووە تەنانەت پێش ئیسلام، وەکو گوتمان تەنیا جیاوازی ڕایان لەوە بووە کە مێژووەکەی ئایا دەگەڕێتەوە لە بۆ ئادەم عەلەیهی سەلام یان ئیدریس عەلەیهی سەلام یان ئیسماعیل عەلەیهی سەلام، بەڵام المهم هەبووە وەکو نووسین و پێش ئیسلام ئەمە هەبووە. و چەندین خاڵی تر ئێمە کە یعنی دەمانەوێت لەم بەرنامەیە ئاماژەی پێ بکەین بۆ ئەوەی کە بەڵگەی یعنی وەکو دەڵێن مسلمن دڵنیابوون دەبەخشیت بەوەی کە بەڕاستی کەن وەکو نوویسینەوە هەبووە تەنانەت پێش ئیسلامیش. بۆ نمونە یەک لەو بەڵگانە ئەوەیە کە نەقشی ئەثەری، یعنی نەقشی ئەثەری دوزرایتەوە مەسەلەن کە مێژووەکەی دەگەڕێتەوە لە بۆ پێش ئیسلام، کە دەڵێن نەقشی ئەثەری یعنی کە بە خەتی عەڕەبی نووسرایتەوە لەسەر بەردەک بۆ نمونە، لەسەر دیوارەک، لەسەر دارەک کە بە خەتی عەڕەبی نووسرایتەوە، کەواتە ئەمە نوویسینەوەیە و ئەمە مێژووە و مێژوونووسان باسی ئەوەیان کردووە. بۆ نمونە یەک لەو نەقشانە کە لە وادی المەکتەب لە شبه جزیرە طور سیناء دوزرایتەوە کە مێژووەکەی دەگەڕێتەوە لە بۆ یعنی 210 میلادی، لە بۆ ساڵی 200، ئەمە قسەی من نییە، ئەمە قەمە مێژوو نووسان ئەمە ئیسپاتیان کردووە، ئەمە دوزرایتەوە، ئەمە بڵێن یعنی بەڵگەی مێژوویە کە ئەم خەتە، ئەم نەقشە دەگەڕێتەوە لە بۆ زیاتر لە 300 ساڵ لە پێش هاتنی پێغەمبەر صلی الله علیه و سلم، لە پێش ویلادەتی پێغەمبەر صلی الله علیه و سلم، کە مەعروفە پێغەمبەر صلی الله علیه و سلم لە ساڵی 571 میلادی لەدایک بووە، کەواتە پێش لەدایکبوونی پێغەمبەر صلی الله علیه و سلم بە زیاتر لە 300 ساڵ ئەم نەقشە ئەثەریە دوزرایتەوە. نەقشەکی تر لە هەمان منتەقە دوزرایتەوە کە مێژووەکەی دەگەڕێتەوە لە بۆ 230 میلادی، کە ئەمەش زیاتر لە 300 ساڵ، لە سێ سەدە لە پێش هاتنی ئیسلام. نەقشەکی تری ئەثەری دوزرایتەوە لە مدفن امرئ القیس بن عمرو ملک العرب فی النمارە کە دەڵێت مێژووەکەی دەگەڕێتەوە لە بۆ قەرنی چوارەمی کۆچی، کە ئەمیش یعنی هەر پێش ئیسلامە. دوو نەقشی تر کە دوزرایتەوە مێژووەکەیان دەگەڕێتەوە لە بۆ قەرنی شەشەمی میلادی کە لە سەردەمی بڵێن ئیسلامدا بووە. یعنی ئەمانە هەمووی بەڵگەن بەڕێزان کە یعنی خەتی عەڕەبی هەبووە، خەلکانەک هەبووینە کە ئاشنا بوونە بە خەتی عەڕەبی و نوویسیانەوە، یعنی نووسراو و نوویسینەوە هەبووە. بەڵام کە دەڵێن ئوممەتەکی ئوممی بووە، کە ئەمە دوایش زیاتر قسەی لەسەر ئەکەین، ئەمە مەبەستی پێی ئوممیەتی دینیە نەک مەبەستی پێی ئوممیەتی کیتابە و قیرائە و کیتابەیە. یان ئەگەر هەشبی لەناو هەر قەومەک خۆ کەسی ناخویندەوار هەیە، کەسی ئوممی هەیە، لە هەر وڵاتەک لە هەر مەملەکەتەک چەند پێشکەوتوو بن، چەند حەزارەت و شارستانیەت تێدا بڵێن ئەوە بی، هەر هەیە یعنی خەلکانێک کە لەوانەیە مەسەلەن نازانن ناوی خۆش بنووسن، ناخویندەوار بن، بەڵام لێرە معناوی ئەوە نییە ئومەتەک بە کاملی بە کوی گشتی کەس نەبووە یعنی کە نوویسینەوە و یان خویندەواری هەبیتن، کە ئەمە بکەنە بەڵگە لەبەر ئەوەی لەسەر ئەوەی کە گوایە ئەسڵەن هیچ حەدیسەک نەنووسرایتەوە لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم، لەبەر ئەوە چونکە ئەسڵەن عەرەب هەر کەسی تێدا نەبووە کە چ بی کە نوویسینەوەی هەبی. ئیدی ئەگەر وا بی کەواتە قورئانیش نەنووسرایتەوە. یخوا ئەگەر ئەم قسەیە ڕاست بی ئیدی قورئانیش خو کەتەبەی وەحی هەبووە کە پێغەمبەر صلی الله علیه و سلم کۆمەڵێک صحابیەکی تایبەت کردبوو بەوەی کە هەر ئەو ئایەتانەی کە بۆی دادەبەزین کە داوای لەوانەی دەکرد دەیانگوت وەرن ئەو ئایەتانە بنووسنەوە. کە بڵێن لو پێغەمبەر صلی الله علیه و سلم داوەتە خوارەوە. ئیدی ئەمەش هەر بە نووسینەوە دەیان نووسیوە. ئیدی ئەوانە کاتب بووینە، ئەوانە کەواتە خویندەواریان هەبووە وەکو مەعلومی هەموو لایەکە. خاڵێکی تر بەڕێزان ئەویش ئەوەیە کە شتێکی تر باو بووە پێش ئیسلامیش کە پێیان دەگوترا کەتاتیب یان حەلەقاتی تەعلیمی کە یعنی کۆمەڵە کەسێک بە حەڵقەیەکی دایری خڕ دەبوونەوە، معلم هەبووە، بڵێن مامۆستا هەبووە کە دەهات فێریان دەکرد. طبعا هەندێک لەو حەلەقاتانە تایبەت بوون بە فێربوونی زمان یان فێربوونی نوویسینەوە، نوویسینەوەی بڵێن بە خەتی عەڕەبی، بە خەتی فارسی، فێربوونی زمانی عەڕەبی، زمانی فارسی، زمانی عیبری، یعنی ئەوانە هەمووی هەبووە. بۆ نمونە مەسەلەن دەڵێن عەدی بن زەید العەبادی بابی برد، یعنی هیچ منداڵ بۆ بردی یەک لەو حەلەقاتی تەعلیمی لەوێ داینا بۆ ئەوەی کە فێرە چ بی، فێرە خەتی عەڕەبی بی. دوای ئەوە دەڵێت کە زۆر شارەزایی پیا کرد لە خەتی عەڕەبی، بردی لە حەلەقەیەکی تر لە شوێنێکی تری دانا کە فێرە خەتی فارسی بی. دوای ئەوە دەڵێت دوای ئەوە وردە وردە کە گەورە بوو چاکترین کەس بوو، شارەزاترین کەس بوو لە زمانی عەڕەبی، لە خەتی عەڕەبی، لە زمانی فارسی و لە خەتی فارسی، تەنانەت حتا وای لێ هات کە بڵێن لە دیوانی کیسرا وەکو متەرجم بڵێن کاری دەکرد ماوەیەک. کەسێکی تر بە ناوی لەقیط بن یەعمر ئەلئەبادی کە ئەمەش بڵێن کەسێک بوو بڵێن تەواو فێرە نوویسینەوەی عەڕەبی بوو، یعنی بڵێن بە عەڕەبی دەینوویسی و فارسیش طبعا شارەزایی لە فارسیش هەبوو و ئەویش یەکێک بوو لەو کەسانەی کە وەکو متەرجم لە دیوانی کیسرا ماوەیەک مەسەلەن کاری کردووە. وەرەقە بن نەوفەل طبعا بە زمانی عیبری دەینوویسی، یعنی بە نوویسینەوە بە خەتی عیبری. کەواتە ئەمانە بەڵگەن بەڕێزان کە وەکو نوویسینەوە هەبووە، طبعا ئەمە پێش ئیسلام. خاڵێکی تر بەڕێزان ئەویش ئەوەیە کە یعنی ئەو نووسراوانە، ئەو نامانە کە لە نێوان قەومەکان، عەشیرەتەکان یعنی ڕووی داوە، ئەمانە هەمووی مێژووە، هەمووی نووسرایتەوە، هەمووی یعنی بۆ نمونە قەومەک، عەشیرەتەک کە نامەیەکی دەنوویسی لە بوو مەسەلەن مەلیکی خۆیان لە بوو بڵێن قەومەکی تر، لە بوو عەشیرەیەکی تر، یعنی ئەوانە هەمووی تەبعەن بە نووسراوی ماینەوە. بۆ نمونە کتاب المنذر الأكبر إلى كسرى، كتاب عمرو بن هند إلى عامله على البحرين، كتاب عبد العزى بن امرئ القيس الكلبي إلى قومه، كتاب عدي بن زيد العبادي إلى أخيه أبي ورد أخيه أبي عليه، كتاب النعمان بن المنذر إلى كسرى، كتاب عبد المطلب بن هشام إلى أخواله بيثرب وغيرها. یعنی ئەمانە هەمووی نامە بووینە. منذر الأكبر لە بۆ کیسرا نامەی ناردووە، ئیدی غێر بە نوویسیتەوە نامەکە خو بە خو بە زارەکی و بە شەفەهی نەبووە. عمر بن هند لە بۆ عاملەکەی لە بەحرەین، عەبدولعوزا بن امرئ القەیس لە بۆ قەومەکەی، عەدی بن زەید لە بۆ براکەی ئوبەی و براکەی دوای وەڵامی داوە بە نامەیەکی تر، و نوعمان بن منذر بۆ کیسرا، عەبدولموتەڵیب بن هیشام بۆ خالەکانی کە لە یەثریب بوون کە بڵێن مەدینە. ئەمانە هەمووی بەڵگەن لەسەرەوە کە نووسراو هەبووە، خەت هەبووە، نوویسینەوە هەبووە، کەسانێک هەبوونە کە شارەزایان هەبووە لە نوویسینەوە. بەلکو تەنانەت هەرچی کە ئەو عەهد و پەیمان کە ڕووی دەدا لە نێوان قەبیلەکان، عەشیرەتەکان، قەومەکان، هەمووی دەیان نوویسیوە. یەعنی مەسەلەن جار وەها بووە بۆ نموونە کە شەڕ ڕووی دەدا لە نێوان دوو قەبیلە، دوو عەشیرە، دوای ئەوە کە سوڵحیان دەکرد، ئەو ڕێککەوتنەی کە لە نێوانیاندا، ئەو پەیماننامەی کە لە نێوانیاندا بە هەمووی بە خاڵ و بە بەند و بە ئەوە هەمووی دەنووسراوە. ئیدی ئەوانە هەمووی بەڵگەن لەسەر ئەوە کە چ بووە کە نوویسینەوە هەبووە لە سەردەمی یعنی لە پێش ئیسلامیش. طبعا بەڕێزان خاڵێکی ترەویش ئەوە بووە کە وەکو نەریتەک لەو کاتە باو بووە کە لە ناو کەعبە یعنی بۆ گرنگی و بۆ قودسیەتێک بدرێتە هەندێک لە نووسراوەکان لە ناو کەعبە یان لە دیوارەکانی کەعبەیان هەڵدەواسیوە. بۆ نمونە معلقاتی سەبعە کە مەشهورە مەعروفە کە بریتیە لە حەفت شعر، شعری زۆر بڵێن نایاب و بڵێن بەقوەت و بە ئەوە یعنی تای بۆ ئەوەی تایبەتمەندیەک بدرێتە ئەو شعرانە بە ئاوێ زێریان دەنوویسیوە و لە دیوارەکانی کەعبەیان هەڵدەواسی، یعنی بۆ ئەوەی پیرۆزیەک و قودسیەتێک بدرێتە ئەم شعرانە کە ئەمە مەشهورە یعنی لە مێژوو ئەمە پێش ئیسلام بووە طبعا. کەواتە ئەمەش بەڵگەیە لەسەر ئەوە کە بە نووسراوەیی بە نووسین هەبووە و تەنانەت لە سەردەمی پێغەمبەر درودی خوای لەسەر بی ئەم حادیسەی ئەوە مەشهورە کە کاتی کە قوڕەیش حیسار دەخێتە سەر بەنی هاشم و بەنی عەبدولموتەڵب کە بۆ ئەوەی کە دەڵێن هەتا محەممەد صلی الله علیه وسلم هەتا تەسلیمی مە نەکەن هەتا ئێمە بیکوژین ئێمە بەڕاستی حیسارتان دێخینە سەرێ تەبعەن ئەمە هەموو بە نووسراوەیی نوویسیانەوە کە ئێمە نە ژنتان دەدەینێ نە ژنتان لێ دەینین نە کڕین و فروشتنتان لەگەل دەکەین نە لەگەلتان دادەنیشین نە قسەتان لەگەل دەکەین یعنی بەجارێک بڵێن حیساریان خستە سەر بەنی هاشم و بەنی عەبدولموتەڵیب یعنی تقریبا سێ ساڵ یعنی زۆر زۆر ئەزیەت و زەحمەتیان کێشا هەتا بینی خۆیان دوای هەندێک لەوانە نەقزی ئەو بڵێن پەیمانەیان کرد یان ئەو سەحیفەیان کرد تەبعەن ئەو سەحیفەیە بە نووسراوەیی کە نووسیانەوە لە ناو کەعبەیان هەڵواسی بۆ ئەوەی کە پیرۆزیەک قودسیەتەک بدرێتە ئەم بڵێن ڕێککەوتنە بۆ ئەوەی کەس بڵێن هەڵنەوشێنتەوە و نەقزی ئەم عهدەنە کە هەتا ئاخیری تەبعەن هەندێک لەوانە کە پێشەمان بوونەوە بە دزیوە خواردن و خواردنەوە و بڵێن ئەوەیان دەبرد لە بوو مسلمانان و لە بوو بەنی هاشم و بەنی عەبدولموتەڵب هەتا ئاخیری حەتا خوای گەورەش کە حەشەرەیەکی نارد وەکو مەیروستانە کە ئەو سەحیفەیەی هەمووی خوارد تەنیا ئەوەی کە زکرێ خوای تێدا بی نەخۆ ئەوانی تری هەمووی ئەو بەندانە هەمووی لەناو چوون ئیتر بڵێن فەشەلی هینا ئەم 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 پیلانە و بڵێن ئەم موئامەرەیە لەسەر موسڵمانان. مەبەستمان لێرە مەبەستمان لێرە ئەوەیە مەوزعی شاهد ئەوەیە کە ئەمەش هەر بە نووسراوەیی یعنی قوڕەیش و عەرەب لەو کاتە کە دەیان نوویسیوە. خاڵێکی تر بەڕێزان ئەویش ئەوەیە کە تەنانەت یعنی ئەدەواتی کتابە یعنی بۆ نمونە قەلەم باو بووە کە پێش ئیسلامیش قەلەم هەبووە یعنی بە قامیش بە دار مەسەلەن کە لە حبریان دەنا و دەیان نوویسیوە ئیدی ئەمە مێژوو باسەکە یعنی ممکن نییە کەسەک بڵێ وەڵا ئەسڵەن هیچ نووسراو نەبووە کەس نەیدەزانی بنووستەوە مەسەلەن نوویسینەوە نەبووە خەت نەبووە قەلەم نەبووە لە پێش ئیسلام نەخێر ئەمانە هەمووی هەبوون ئەوان هەمووی بەڵگەی مێژوویین کە بەڵێ هەبووە لە پێش ئیسلام ئەمە تەبعەن ئەوەی کە باسمان کرد هەمووی لە پێش ئیسلام مێژووەکەی دەگەڕێتەوە و ئەگەر ئێمە دیقەت بدەین لە سەردەمی پێغەمبەریش درود خوای لەسەر بی و لە سەردەمی سەحابەکان بە هەمان شێواز بڵێن بەڵگەمان هەیە لەسەرەوە کە نوویسینەوە هەبووە بۆ نمونە کۆمەڵە نەقشی ئەثەری کە ئێمە ئەوانەی پێشتر باسمان کرد ئەوانە پێش ئیسلام بوون کۆمەڵە نەقشی ئەثەری کە مێژووەکەیان دەگەڕێتەوە لە بۆ سەردەمی ئیسلام. بۆ نموونە یەک لەو نەقشانە کە دوزرایتەوە کە مەشهوورە بە نەقشی قاهیڕە کە مێژووەکەی دەگەڕێتەوە لە بۆ ساڵی 31 ی کۆچی 31 هجری لە سەردەمی پێغەمبەر صلی الله یعنی لە سەردەمی خەلیفەی سێیەمی بڵێن لە دوای وەفات پێغەمبەر صلی الله علیه و سلم کە ئیمامی عوسمانی کوڕی عەفان بوو و ئەمە ئەم نەقشە پارێزراوە ئێستا لە دار الآثار العربیە ئێستا ئەم نەقشە پارێزراوە لە دار الآثار العربیە کە مێژووەکەی دەگەڕێتەوە لە بۆ سەردەمی ئیمامی عوسمانی کوڕی عەفان ئەگەرچی ئەم نەقشە یعنی مێژووەکەی دەگەڕێتەوە لە بۆ دوای وەفاتی پێغەمبەر درودی خوای لەسەر بی بەڵام ئەمە بەڵگەیە لەسەر ئەوە کە نوویسینەوە بەڵاو بووە و هەبووە تەنانەت لە سەردەمی پێغەمبەریش درودی خوای لەسەر بی. کومەڵە نەقشی تر دوزراینەوە لە بڵێن تەڕەفی ڕوژئاوای یەک لە شاخەکانی مەدینەی منەوەرە شاخی سەلع کە بڵێن لە مەدینەیە ئەوەی کە دوزیتەوە دکتۆر محەممەد حەمیدوڵڵا کۆمەڵە نەقشەکی دوزیتەوە کە مێژووەکەی دەگەڕێتەوە لە بوو سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم لە غەزای خەندەق لە ساڵی پێنجی کۆچی لە غەزای خەندەق یعنی کۆمەلە نەقش دیارە لەو کاتەوە کە نووسراینەوە نووسرایتەوە یعنی یەک لە زانایان کە دوزیتەوە لە تەرەفی ڕوژئاوای یەک لە شاخەکانی مەدینەی منەوەرە کە ئەمە مێژووەکەی دەگەڕێتەوە لە بۆ ئەو سەردەمە کەواتە ئەمە بەڵگەیە لەسەرەوە کە وەکو گوتمان ئەگە بێت و لە پێش پێش 300 ساڵ لە پێش ئیسلام هەندێک نەقشی ئەثەری مێژووەکەی دەگەڕێتەوە بۆ ئەو وەختی حەتمەن من باب ئەولا دەبێ قەناعەت بەوە بکەین کە بڵێن خەتی عەڕەبی و نوویسینەوە لە سەردەمی پێغەمبەری صلی الله علیه و سلم هەبووە و بەڵکو لەوانەیە زیاتر بەهێزتر و بەقوەتریش بی. دیسان بەڕێزان ئەو نووسراوانە ئەو نامانە ئەو کتاباتانە کە ڕووی داوە لە نێوان چی مەسەلەن موسڵمانان لەگەل یەک چی مەسەلەن ئەوەی پێغەمبەر درودی خوای لەسەر بی ئەو نامانەی کە دەینارد لە بوو مەلیکەکان. بۆ نمونە مەسەلەن نامەی پێغەمبەر درود خوای لەسەر بی لە بوو چێ لە بۆ المقوقس عظیم القبط في مصر. باشە نامەی پێغەمبەر درود خوای لەسەر بی لە بۆ المنذر بن ساوە، نامەی پێغەمبەر درود خوای لەسەر بی لە بۆ نەجاشی لە حەبەشە. و یعنی ئەسڵی ئەو نامانە یعنی مایتەوە یعنی لەبەردەستە ئەو نووسراوانە یانیش هەندێک لەوانە لەبەردەستە هەندێک لەوانە طبعا کتوبی مێژوو سیرە و ئەوانە قسەیان لەسەر کردووە. خاڵێکی تر بەڕێزان هەرچی ئەو عهد و پەیمانانەی کە ڕووی دەدا لە نێوان مسلمانان یان مەسەلەن کە لە نێوان خودی مسلمانان بۆ نمونە لە نێوان ئەوس و خەزرەج مەسەلەن یان لە نێوان مسلمانان و لە نێوان جوولەکە یان دیانەکان یان مەسەلەن مشرکەکان هەمووی ئەوە بە بە نووسراوەیی یعنی دانویسیوە یعنی مەسەلەن یان بۆ نمونە سوڵحی حودەیبیە مەسەلەن کە لە نێوان مسلمانان بە قیادەی پێغەمبەر درود خوای لەسەر بی لەگەڵ قوڕەیش لە ساڵی شەشی کوچی ئەو عەهد و پەیمانانەی کە لە نێوان مسلمانان لە نێوان جوولەکە لە دوای مەسەن هیجرەتی پێغەمبەر صلی الله علیه و سلم لە بوو مەدینە هەرچی ئەو عەهد و پەیمانە هەمووی بە نووسراوی دەیان نوویسیوە. باشە ئەوجا یعنی تەنانەت صحف مصاحف یان صحفی حەدیث یانی کە هەبووە لەو کاتە مەسەلەن لە نێوان سەحابەکان یان لە نێوان بڵێن موسڵمانان لە نێوان زانایان بۆ نمونە مەسەلەن هەندێک لەوانە كانوا يكتبون بين يديه صلى الله عليه وسلم فيما يعرض من أمور حوائجه هەندێک لەوانە هەرچی ئەوەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم پێداویستەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم تایبەت بوو بەوەی کە ئەوان تەنیا ئەوانەیان دەنووسی. کۆمەڵە کوتاب تر هەبوو کە كانوا يكتبون بين يدي الناس المداينات وسائر العقود والمعاملات یعنی ئەوەی کە مەسەلەن دەین لە نێوان دوو کەس مەسەلەن کە دەیان نوویسیوە کە سوننەتە بنووسرێتەوە بە نووسراوەیی. هەندێک لەوانە كانوا يكتبون أموال الصدقات ئەو پارانەی کە کو دەکراوە لە بوو سەدەقە. هەندێک لەوانە كانوا يكتبون خرص الحجاز یعنی ئەوەی کە تەقدیریان دەکرد ئەو خورمایەی کە مەسەلەن لە دار قەسپەکانەوە هەیە مەسەلەن دەیاننوویسیوە. هەندێک لەوانە كانوا يكتبون مغانم رسول الله صلی الله علیه وسلم دەستکەوتەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم لە غەزاکان. باشە ئەوانە هەمووی بە نووسراوەیی مەسەلەن دەیاننوویسیوە. بۆیە مەسەلەن حتا تەنانەت ئیمامی عومەری کوڕی خەتاب یەک لە قسەکانی کە ئیمامی ئەبو داود دەگێرتەوە دەفەرمێت لا يملين في مصاحفنا إلا غلمان قريش وثقيف دەڵێت یعنی تەنیا بڵێن گەنجەکانی قوڕیش و ثەقیف با بێن بنووسنەوە بۆ ئێمە بنووسنەوە. ئیمامی عوسمانی کوڕ عەفان دەفەرمیت چی کە ئەویش ئەبو داود ڕیوایەتی کردووە دەفەرمیت لو كان المملي من هذيل والكاتب من ثقيف یعنی ئەگە بێت و هذیل با بێت بیخوینتەوە با ئەوەی دەنووستەوە با لە ثەقیف بی. بزانە بەڕێزان ئەمە دەلالەتی چییە؟ دەلالەتی ئەوەیە کە خویندەوار و ئەوانەی کە دەیان نوویسیوە زۆر بوون. خۆ ئەگەر زۆر نەبوون یعنی ئەوان مەمنون دەبوون هەر کەسەک بێتن لوان بنووستەوە. بەڵام یەکی وەکو ئیمامی عومەر ئیمامی عوسمان دەفەرمێت نا ئەگە بێت و لە قوڕەیش بی یان لە ثەقیف بی باشترە لەبەرئەوە ئەوان شارەزاترن. کەواتە لەناو هەموو قەبیلەکان لەناو هەموو عەشیرەکان لەناو هەموو قەومەکان خویندەواری و بەڵێن نوویسینەوە و ئەوە هەبووە. ئیمامی عوسمان دەفەرمێت ئەوەی بخوینتەوە با لە هوذەیل بی ئەوەی کە دەنووستەوە با لە ثەقیف بی. کەواتە ئەمانە هەمووی بەڵگەن بەڕاستی لەسەر ئەوەی کە نوویسینەوە هەبووە و باو بووە و بەڵاو بووە لەناو موسڵمانان لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم. بۆ ئێمە کاتمان کۆتایی هات، ئێمە ان شاء الله لە بڵێن بەرنامەی داهاتوو چەند خاڵێ تر ئاماژەی پێ دەکەین کە تەواوکەری ئەم بەڵگانەن کە بەڵگەی بەهێزن لەسەر ئەوەی کە نوویسینەوە هەبووە پێش ئیسلام و لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەوجا دوای دێینەوە سەر دێینە سەر نوویسینەوەی حەدیث ئایا کراوە هەبووە لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم یان نەخێر. ان شاء الله تعالی لەو کاتە زیاتر بڵێن قسە لەسەر ئەو خاڵانە دەکەین. وآخر دعوانا الحمد لله رب العالمین.